سڵاو بۆ شەهیدانی کورد و کوردستان، بە تایبەت هێزی گریلا، هێزی شەڕوان، هێزی پاراستنی گەل، بۆ فەرماندە ڕێناس ڕۆژ و تەواو هاوڕیانی. سڵاو لە ئێوەیش کە زەحمەتتان کێشاوە تێن ئەم ڕاگەیاندنە ئەگەیەننە عالم. ئێمە نازانم لە ئەوەڵەوە چ گوناحێکمان هەست. گوناحمان تەنیا ئەوەیە کوردین. ئەگەر ئێمە لە هەر وڵاتێکا بوین دیفاع لە شۆن و ڕێ و خاک و ژیانی خۆمان بکەین، بگرە جایزەمان پێ بەن، وەلی لێرە بومبارانمان ئەکەن، ئەمان کوژن، ئەمان سووتنن. خوا یەکەوێ لە ئاخرەوە حەقمان بسێنێ. ئیمانم هەست کە خوا یەکەس حەقە سێنێ، وەلی ئیتر نازانم دێر یا زوو. من باوکی دوو شەهیدم. وەڵاهی وەبیلاهی حەز ناکەم مناڵی کافرێکیش بکوژێ، چ جایز مناڵی ئەم لا ئەو لا. ئەم هێزی گریلا و دوو شەهید و 10 شەهید و 1 ملیۆن شەهید دوایی نایێ. هەر قەترەیە خوێنیان لە وڵاتێکە موشەکێکە بۆ ناودەمی دشمن، ئەویش دشمنێ وەکو فاشیستی ئەردۆغان، فاشیستترین قەومە لە دونیا. ئەیژێ من دارێ وەبان ماڵ خواوەێ، کوردێ وەبانی هۆێ، ئەو دارە بومباران ئەکەم. دەی تو ماڵ خوا بومباران ئەکەی، ماڵ من چۆن بومباران ناکەی؟ من ئیفتخار بە شەهیدانەوە ئەکەم، بە نەک بە کوڕەکەی خۆم، بە هەموو شەهیدانی گەل، بە هەموو شەهیدانی گەل و کوردستان، کوردی ڕاستەقینەیش. ئیتر کارم بە حیزبەو نییە. هەر کەسێک کەفتە شۆن کوتلە و کوتلەکاری و جیاوازی، نەگبەتیەکە دامانی ئەگرێ. ئێمە تەنیا غەڵەتێکمان ئەوەسە یەک یەک ناگرین، ئەبێ یەک بگرین. قەومەکان، کوردەکان، ڕۆژهەڵات، ڕۆژاوا، باکوور، باشوور، تکاتان لێکەم بێن دەست بەینە دەستی یەکە و وەکوو برا یەک بگرین. غەڵەتیاین. ئیش بۆ دشمن ئەکەین، ترۆر بۆ دشمن ئەکەین و ئەو بڕێ پارە و پیاوە وەکو گڵاو ئەیخۆی، وەکو شەراب ئەیخۆی، وەکو ئارەق ئەیخۆی. وەڵا حەتا لێمان بکوژێ ئێمە گەرمترەوین، حەتا کە لێمان شەهید بکا ئێمە گەرمترەوین بەو کارە. وەڵا من ئیسە حەزەکەم 10 کوڕترم بویای بمنادایێ، حەزەکەم خۆیشم قبوڵ کەن بچم، بەس خو من نایژم چم پیاو بکوژم، نایژم چم زڵم بکەم. ئێمە داری بەڕووی لە هەر کوێنێکا بوێ سەوز بوێ ئێمەش لێ نەسەوزین، ناش فەوتین. خوا ئەوانە فەوتنێ ئێمە نافەوتنین، خوا ئەوانە فەوتنی ئیشەڵڵا ئێمە نافەوتین. لە پێشا سڵاو لەو خەڵکە ئەکەم واکەی لە ڕۆژهەڵات تەعزیەیان بۆ ئێمە گرتووە، زەحمەتیان کێشا چوونە بوومەوەی، هەزاران هەزار سڵاویان لێوێ، هەزاران هەزار درودیان لێوێ کە چوینە بوومەوەی بوو ماڵ ئێمە جێماڵێ کۆنمان هەیە لێنە. ئەو کەسەلە واکەی لەو تەعزیە شیرکەتیان کردە پێڵایان ئەخەمە سەر چاوم، هین گەورە و بوچکیان، هین ژن و پیاویان، گەردنم ئەشێ ئازاکەن، چون من حەقی ئەوان حەقیان زۆر وەسەر منەوە بووە، من حەقم وەسەر ئەوانەوە نەبووە. هیچ کەس حەزی نەکردە کوڕ من تیا بچێ، کوڕ من بۆ گەل و کوردستان تیا چووە. کوڕ من کوڕی تەنیا خۆم نەبووە، کوڕی گەل ووە، کوڕی گەل ووە. شەهید نامرێ، شەهید نامرێ، شەهید نامرێ.